سڵاوی کامەران حاجی عومەر و هاوکارانم لە بەرنامەی چ باسەتان لێبێت ئەمجارە بەدواداچوون بۆ کێشەی شۆفێرانی تەکسی و لێدانی لۆگۆی تەکسی لە نێو هەرێمی کوردستان دەکەین. من ئێستا لە سلێمانیم هەوڵمدا لەگەڵ بەشێک لە شۆفێرانی تەکسی گفتوگۆ بکەم بێگومان ئەگەر شۆفێرانی دهۆک، شۆفێرانی هەولێر، شۆفێرانی سلێمانی گفتوگۆیان لەگەڵ بکەی، لە هەر شارێک کۆمەڵێک شۆفێر بۆچوونێکی تایبەتی هەیە، من حەزم کرد بزانم لەسەر لۆگۆی تەکسی چ دەڵێی تۆ؟ وەڵا لۆگۆی تەکسی هەی بێ نەبێ زانین ئیسپاتی نییە، چونکە نەفەرات بارەکات لێرە لێرەیە خەڵکی کەرکووکە لێیان نەفرێکمان بارەکە ئەی بادیان دای ناگرێ یان کێشەی نییە ئێمەشە لێیان وەستاین. چۆن هەی بێ نەیبێ ئیسپات؟ هیچ ئیسپات ئەڵێ بۆچی؟ چونکە لێیان دای ناگرێ. خۆ مە تەکسیە نەوەساین نەفرەکە داناگرێ ئەڕوا چێ بە ناو شار بە مامەی لەگەڵاکە ئەی بە بۆ بە ناو بازار ئەم خۆی بۆ گەراجەکە ناهێنێ گەراجە داگرێت بەڵێ نەفرەکە دای ناگرێ جێبەجێ نەکراوە ئێ لە جێبەجێ نەکراوە ئێستا ئەگەر پۆلیسی هاتوچۆ لەسەر شەقام بوەستێ پێت وا نییە 200 سیارەی خەت ئەگرێ 200 هەزار سیارەی خەت ئەگرێ لە ناو شارە دەگرێ ئەیگرێ لە ناو شارە هەمویان بەسەر کەسابەت پێچیان کرد. هەمویان کەسابەتی خۆیانەکەن وەکو من و تۆ ئیشەکەن وەکو جەماعەت هەمووی ئیشەکەن. کەوایە ئێوە ئەوەی جێبیست بم لێوە لەزگە دەتان قاوەیی لەزگە قاوەیی وەکو لەزگە شین لە ناو شارا ئیشەکە ئیشەکە ئیشەکە. بەس پێم بڵێن پێم بڵێن بۆ نمونە ئێوە لەگەر جێبەجێکردنی بڕیارەکان یانی شەرەوا ببێ. نا هیچ هیچ ڕازی نین بڕ قەناعەت ناکەین هیچ سایەق تەکسیەک ڕازی بێ بەم قەراری لۆگۆیە هەم هەبێ سەیارە یان نەبێ ئێستا؟ هەم سەیارەکە و هەبێ عەدم نەبێ بارەکە ئیسفادەی نییە. هەبێ و نەبێ یەک شتە چۆن شتی یەک وا شتە دەبێ؟ بەخوا یەک شتە ئیسفادەی نییە بڕوا سنووری بکە. هەبێ مامۆستا گیان بژێ گیانەکەم سنووری هەبێ بڵێ سنوور ئیستا چۆن؟ سەیارەی خەت بێ نیەتی لۆگۆ با لە قەتا ئیش کا سەیارەی داخل با لە داخلا ئیش کا نەک ئێ بەس ئەو ڕێنمایە داخلی بۆ ئەوەیە گیانەکەم ئێ جێبەجێ دەڵێ ناکرێ. نابێت لە شارێک بۆ شارێک مافی تەکسێکی کە وەڵا لێرەوە ڕۆ بۆ بەغا نەک بۆ کەوایە ئێوە دەتانەوێت جێبەجێ بکرێت بەڵێ. دەتانەوێت بەڵێ. جێبەجێ برای گیان بەڵێ. ئەگەر ئەو شتە جێبەجێ بکرێ وەکو خۆی بۆ نمونە من لەزگەشینم بەس داخلی ناوشار ئیش کەم ئەگەر خاریجەکان ئیشی من ناکەن ئێمە زۆر زۆرمان پێ خۆشەو لەگەڵین بەڵام کابرای خەت کە خەتی هەیە هەفتەی دوو ڕۆژ دەرچوونی هەیە بۆ هەولێر چوار ڕۆژەکەی لە ناو شارا ئیشەکا بە خەتی باشە قاوەییەوە. گیانەکەم باشە کەوایە ئێوە بەس گرفتان لەسەر لەسەر سەرنشینە قانونە. باشە باشە یانی کەسێک فەرمانبەر بێ مەعاشی ملیۆن و نیوێک بێ ملیۆنێکیش بێ کێشە نییە ئێمە لای کێشەمان لەگەڵ ئەوانە نییە بۆ بۆ کێشەت نییە حاجی کێشەمان نییە. ئێمە زانی نییە بۆ دەڵێ کێشە هەیە یەک چۆن دەقە. ئەی من ئەگە ملیۆنێکم هەبێ ئیشی تەکسیەکەم ئاخر برا گیان، نایکەم. با ئێمە تۆ لەگەڵ ئەوە نی من ملیۆنێک نا وەڵای لەگەڵ ئەوە نیم ئەگەر برا تۆ ئەگەر یەک دەقە. باوکم بێ لەگەڵ ئەوە نیم ملیۆنێکی هەبێ بۆ ئێستا من با بێ بڵێم من ئەزانی بۆچی ئەڵێم لەگەڵم لە قازانجی ئەو شۆفێرانەی کە معاشیان ئێستا نییە. فەرمانبەری یان من فەرمانبەریم گرێبەستم ڕەسمی نیم یانی باشە. پارە وەردەگری بەڵێ. حەز حەز ناکەی تۆ یانی سبەینێ بە تۆ بڵێ نابی کاری تەکسی بکەی من پێم ئەگەر بمکا بە ڕەسمی ئەگەر بمکا بە ڕەسمی وەکو میلاکێکی ڕەسمی حەز خۆم ئەسڵەن خۆم ئیشم ئیشەکەم پێ قبوڵ ناکرێ خۆم تاقەتم نییە. باشە سلێمانی چەند تەکسی لێیە بۆ نمونە 20 20 هەزار لەوانەیە 20 هەزار باشە تەکسیە. سەرەوەی بیستە ئەو هەموو تەکسیە شوێنی سلێمانی دەبێتەوە یان زۆرترە؟ نا وەڵا شوێنی نابێتەوە ئێستا نابێت. کابرایەکی خەتە لەگەڵ منا وەک من داخلیەکات ئەم وەک خەتە تۆ. قاوی وەک من داخلیەکات کەوا ئێوە ئەکرێتە دەتانەوێ یانی مەفرەزەشەوە ئەکرێتە مەفرەزەشەوە ئەڵێ هی خۆمە شەخسی خۆمە یا عایلەی خۆمە ئەسڵ و ئەساسی نییە ئەو شتە وەک من داخلیەکات وەرە بە بەرچاو خۆت ئێستا چین لەگە منا وەرە بزانە چەند تەکسیە بینم ی خەت داخلیەکە. ئەڵێی سلێمانی چەند هەزار تەکسی تیایە 20 هەزار تەکسی تیایە باوڕکە تیامانایە وەک ئەو پیاوە بەڕێزانە پێنجی بەیانی دێتە ئێرە هەتا ئێوارە دوو داخلی ئەکا. کام کام بەڕێز؟ ئەم بەڕێزە. ئەم حاجی گیان پێنجی بەیانی ئیش دەکەی تۆ؟ ئێمە داوا ئەتۆ پێم بڵێ زۆر سوپاس پێنجی بەیانی دێیتە ئیش؟ بەڵێ. چەند ڕۆژێ چەند دەست دەکەوێت؟ ڕۆژی 10 هەزار 15 هەزار 20 هەزار زیاتر نییە. نییە؟ نییە. لەبەر چ؟ تەکسی زۆرە؟ ئەزانی چی؟ تۆ ئەگەر قسەم لێ وەرەگری بەڵێ ئەو بەڵێ. تەکسی خەتە کە لە هەولێرەوە یان لە بەغاوە یان لە کەرکووکە ئەگەر بێنە لای ئێمە دابەزێ ئیستیفادە ئەکا یەکسەر ئەلێ ئاوێسێ لەبەر چاوی ئێمە معامەلەی داخلیەکەی لەگەڵ ئەکا و ئەیبا لە تۆ دەڵێی دەبێ ڕێکخستنەوە هەبێت. بەڵێ ئەبێ حکومەت خۆی ڕێکخا خۆ بە من ڕێک ناکا. پرسیارێکی گرینگ سەبارەت بە هاتنی ئۆتۆمبێلی مۆدێل نوێ، زەڕوڕە بێ یاخود نا؟ زەڕور نییە بێ. کێ لەگەڵ ئەوەیە بڕیاری وەزارتی ناوخۆ جێبەجێ ببێ؟ گەر شتەکە هەق بێت با جێبەجێ کرێ بەس هەق نییە. هەق نییە. هەق نییە. ئاسایش و پۆلیس کار بکەن یان نەکەن؟ ئەگەر مەعاشی لە ملیۆن بەرەو سەرێ بۆچی کار بکا کاکە؟ باشە تۆ دەڵێی چی؟ من ئەڵێم ئەگەر وەکو خۆی جێبەجێ کرێ و قانونەکە بەسەر بە فەقیرەکانا نییە و ئەوەی تریش ئاساییە با جێبەجێ بکرێ. تۆ دەڵێی چی؟ من پێم وایە ئەوەی خوار ملیۆن بێ ئاسایش بکە. ئیش بکە. بەڵێ. ئەوەی چی پێڵێن؟ ملیۆن و دووسەی هەیە بۆی کراوە ئێستا لۆگۆی بۆ کراوە یانی برادەری بە واستە خۆمە، بە واستە بە واستە واستەکاری هەمووی دەرباز دەبی من ئا بە هەم بە واستە واستەکاری هەموو شتێ دەرباز دەبێ بە پێی قانونەکە نابێ بەڵام بەڵام قانونەکە نیە بە پێی قانونەکە بێ هەموومان ڕازی حاجی تۆ ئاخیر قسەت چییە؟ وەڵا من ئەڵێم یاسا سەروەرە خۆی هەر چەند وڵاتێک یاسای تیا نەبوو بەرەڵای. کێشەیەکی گەورەی شۆفێرانی تەکسی هەیە چییە؟ دزینی نەفەر نەفەر لە یەکتر دەدزن داخیلی خارجی دەبا خارجی داخیلی دەبا تا چەند ڕاستە ئەمە؟ ئەمڕۆ ئەمە ڕاستە ینی تەکسی داخلی تەماشا دەکەی نەفەری دەرەوە دەبا یان لە ڕانیەوە سیارە خصوصیەکان نەفەر دەدزن نەفەر دێن بۆ سلێمانی تو خەتی ڕانیە بەڵێ دەڵێ زۆرترین غەدر لە غەد خەتی ڕانێ دەکرێت بەڵێ بەڵگەت چییە بەڵگە سیارە خصوصیەکان نەفەر دەدزن بەر دەکەن مەرزیەکان بە تایبەتی نەفەر دەدزن مەرزیە بەڵێ پیکەپ مەرزیە پیکەپ بەڵێ نەفەری تەکسی دەبا؟ بەڵێ. ئێوە چۆن دەبێ ئەمە؟ ئێ نەفەر دەدزن و دێنە سلێمانی ئەوان بۆ ئەشیا دێن کە بۆ ئەشیا دێن نەفەریش لەگەڵ خۆیان دەبەن لەگەڵ خۆشیان دێنەوە. یانی بە دەردی کورد گۆتەنی بە بەردەکی دوو چێشکەی دەکوژن. بەڵێ. هەم بارەکە دەبەن و هەم نەفەری هەم گۆشت. نەفەرەکەش دەبەن. ئەوە کێشە نییە وە؟ کێشەکی زۆر گەورەیە. ئەی نیقابە، سەندیکا، خاڵەکانی وەڵای وەکوو نیقابە پێشمان گوتوونە بەڵام هەر دەڵێن کۆنترۆڵمان کردووە و نەقاومان گرتووە بەناو بازاڕ و بەڵام کەچی نەفەریش هەر دەدزێ ئەگەر بێت و نەفەر نەدزێ لێرەکان نەفەر زۆر دەبێ. من لە نێو کۆمەڵێک شۆفێری تەکسیم بەر لەوەی کە گفتوگۆکە دەست پێ بکەم قسەم لەگەڵیان کرد هەریەکە بۆچوونێکی هەیە ئەم بەڕێزە لە سەرەتاوە دەیگوت کاکە ئەوەی شۆفێری تەکسی لە ئەسڵدا شۆفێری تەکسی دەکا پێویستە ئەو بیکە پێویست ناکە فەرمانبەرێک ئەوجا ئەگەر پۆلیس بێ ئاسایش بێ هەر چین و توێژێک بێ بێتە نێو کاری تەکسی ڕایەکەت وابوو بەم ئەرێ لە ڕاکەم وایە لەبەر چ تۆ وا وەڵا دەڵێی؟ لەبەر ئاسایش ملیۆنی نوی وەردەگری شورتە ملیۆن نیوی وەردەگری لۆ ئەوان ئیش بکەن ئەمە بێ کار و کاسبی معاشمان نیە ئەمە وا بکەین لۆ تۆ بەس کاری تەکسی دەکەی؟ بەس تاکسیم هەیە نە معاشم هەیە نە هیچم هەیە نیتت نە بەقوڕ بەس ئێستا تۆ لەگەر پۆلیسێک یان ئاسایشە قسە بکەم لەوانەیە قەناعەتەکەی وا نەبێ دەڵێ کاکە بەخوا پارەکەی من بەشم ناکا لۆ بەشی ناکە بابا دەڵێ با بینی معاشی خۆ بداتم ئەمە تەکسی خۆ دەیدەمێ با معاشەکەم بداتێ یانی تۆ ڕازی بە ئەمەم ڕازیمە لۆ ڕازی نیمە ئەو ملیۆن نیوە وەربگری لۆ ڕازی نیە لەسەر ناوەڵا ڕازی نیمە ئەوە ئیشی لۆ ئی فەقیرانە ئی دەوڵەمەندانە کابرا ئاسایی ملیۆن نیوە هەبی بێت ئەوەیە بکە کەوایە پەیامی تۆ بۆ وەزارەتی ناوخۆ بەرپرسان ئەوەیە دەڵێی تکا دەکەم کەسی بێکار کاری تەکسی بکە ئەوەی معاش خۆر بی نەیکە ناوەڵا نەیکە تۆش معاشت نییە هیچ معاشم نییە حەفت نەفەریشم لە ماری حەفت نەفەری بەس معیشەت کام تەکسی تووە وەڵا ئەو ئەوەی تووە ئەرێ بەخوا دە باشە ئەی لۆ لەو گەل لۆگۆ لێ نەدایە بەجی لێم دایە لێت دایە هەموو لێیان دایە نا زۆر هەیە لێی نەدایە زۆر هەیە لێی کێ لێی نەدایە نازانم وەڵا ئەرێ ئەو برادەرە لێی نەدایە ئەوە لێی نەدایە ئەوە خاوەنی ئەو تەکسە کێ تخوا باشە چۆنە لێت نەدایە وەڵی لێم نەدایە لەبەر چ وەڵی قەناعەتت پێ نییە نا قەناعەتم پێیە لۆ من شمول ناکەم ئەتو معاشت هەیە نا وەڵا بەس غایتمی لۆ تەکسەم هەیە یانی سبەینێ ئەو بڕیارەی کە دەڵێن ئەگەر پێشتر پێشینەی شتێکی هەبێ کاری تەکسی نەکا بۆ تۆ زەر بۆ من زەرەر دەبی سیارەی فرۆشم لە ماری دانیشم هیچ شتێک دەکەم پێ ناکرێ ئیشت کە نازانی نازانم ئەگە بەس بچمە لەگەر کە ناز بکەم فەر فەرمانبەریش پێم تەواو نییە پشتم تەواو نییە ماتۆر وەرگەڕایمەوە زیاتر پێ ناکرێ یانی ئێستا ئەتو بەس لەبەر خاتری ئەوەی کە پێشینەیەکت هەیە لۆگۆی تەکسی لا نامدەنێ ناتدەنێ نا نامدەنێ تۆ دەڵێی چ بەڕێزەکەم سەبارەت بە فەرمانبەر ئەوەی مووچەی هەبێ کاری تەکسی بکا؟ وەڵا برا ئەوەی مووچەی زیادە لە ملیۆن بەسەرەوەیە حەق خۆ نییە ئەو ئیشەی بکات. حەقی وا نییە؟ ئەوە بەس پێشمەرگە حەق خۆیەتی لەبەر پێشمەرگە معاش کەمە. دەڵێی پێشمەرگە ئیش بکا؟ ئارە وەڵا من دەرێ پێشمەرگە ئیش بکا. 500 هەزاری هەیە. 500 هەزاری 500 هەزار چی پێ دە چی ئیشی پێ دەکرێ؟ بەس پۆلیس هەیە لە ملیۆنێک قسووری هەیە وەڵای ئەو جاوە تۆ لەگەڵ ئەوە نی ئەوەی معاشی لە ملیۆن بەسەرەوە لەگەڵی نی ئێستا 33 هەزار تەکسی هەیە لە هەولێر زیاتر بکرێ یان کەمتر بکرێ؟ وەڵا کەمتر هیچ مانای نییە ئیشتان باشە ئێستا؟ وەڵا باشە هەمیشە نەک ئیشی باشە نییە نەوەڵا یە من دونێ وازم 6000 میش کردیە. پرۆسەی لێدانی لەزگە سەرناگری لۆ سەرناگری؟ بەناوی برایەکەی دەکا بەناوی یەکەکی دەکا مۆزەف نەبی شتەک نەبی بەخۆی داشوە تەکسیەکە زۆر احتیاط بێ. هەیە زۆریان کردووە. ئەرێ وەڵا ئێستاش ئاسایش و شورتە دەکڕتەوە تەکسی پێشترێ وەخت گران بووە تەکسی؟ ئەدی گران بووە ئەرێ وەڵا زۆر گران ئاسایش و شورتە دەگرت دەکڕتەوە عین. بەس ئەگەر ئیجرائات بکرێ پێت وایە سەر بگرێ ئەم کارە؟ وەڵای هەتا ئێستا مۆ سێم جارە لەزگەی نوو دەکەمەوە بۆ سێم جارە ئەو سار دەبتە چارم یعنی یەکەم کەس کە لەزگەم کردیە تا ئێستا پارەشت داوە؟ هەموو سارێش پارەم داوە تقریبا فەرقی نییە لەگەر یەکێک لەزگەی هەبێ و لەزگەی نەبێ. هیچ ئێستاش کابرا هەیە لێی نەدا ئێستاش. لەگەڵ ئەوەی فەرمانبەر کاری تەکسی بکە یان نا؟ خۆی کاک کامەران لە هەموو قانون و زەمان و یاسایەک هەیە تو بڵێن فەرمانبەر کابرا ئێستا یەکی وەکو خۆم ئەمن 243 هەزار دیناری وەردەگرم کەسێک ئەگەر موچەکەی ملیۆنەک و نیو ملیۆنێک بەرەو سەرێ بی گوناحە ئیش تەکسی بکا. تۆش داوای چاو پێشاندنەوە دەکەی. بەڵێ ئەرێ وەڵاهی لۆ چۆن پێشمەرگەی چ بەڵێ بکرێ؟ لەبەرئەوەی پێشمەرگە فەقیرە یانی پێشمەرگە وەکو شوڕتە و ئاسایش نیە مەعاشەکەی بەو دەرەجەی بی بەڕاستی ئەوان ملوێن بەسەرەوەیە وەڵاهی حەق نیە باشە حەق هەر نیە کار کەسێک بکا. بێ تەکسیش لێ بخوڕێ کاکە دەڵێن کوردستان قەید تەحەمولی ناکا هەموو تەمەشا ئەوەش دەگۆڕێ هەیە تو ئێستا کە پێشمەرگە لەوانەیە 15 ڕۆژ دەوامی بی 20 ڕۆژ دەوامی بی ئەدی ئەوەش خۆت تەکسیەکە پێشمەرگەی ڕادەوەستی بەڵێ خۆم پێشمەرگەمە 20 ڕۆژ دەوامە 15 یانی ڕۆژ تۆ دەوامە یان بە پێشمەرگە تەنها ڕادەوەستی مووچەی پێشمەرگە ئیدارە ناکەی نەوەڵا پێم بڵێ سەبارەت بە لەزگە پرۆسەکە چۆن دەبینی باشە یان خراپە؟ قورعان لەزگەکە تا العان قرارەکە جێبەجێ نەبووە یعنی زۆر لێی نەداوە دەکەوتە ناو مەفرەزەش چ مشکیلەی نییە خەت کێشەیە یانی جێبەجێ نەکردنی کێشەیە بەرێ لە سلێمانی شێوەیەکە لە دهۆک شێوەیەکە لە بەرێ هەولێر العان خەت خارجی دەکە داخلیش دەکاتن هیچ ئەوەی نییە دە پێشەمە سلێمانی هەری گرتیە یعنی خەتی دهۆکی لەوێ داخلی ئیش کردیە. دەڵێن بازاڕی تەکسی گران بووە. کێ دەڵێ چەند شۆفێرێک تەلەفۆنیان کردووە دەڵێن بازاڕی تەکسی گران بووە نرخەکەی گران بووە چارەسەرێکمان بۆ بدۆزنەوە بڕیارێک دوو ساڵە دراوە نازانن لۆگۆی تەکسی یعنی جێبەجێ دەبێ بڕیارەکەی وەزارەتی ناوخۆ وەزارەتی گواستنەوە تێبینیم کرد بەشێکی زۆر لە من ئێستا لە پێشەنگایەکی شاری هەولێرم کڕین و فرۆشتنی ئۆتۆمبێلی تەکسی بەشی زۆر لە ئۆتۆمبێلەکان لۆگۆی لێدراوە دەتوان برێن لە سەدا نەوەتی بەڵام بەشێکی دیکە لۆگۆی لێنەدراوە ئۆتۆمبێلی بە لۆگۆ باشترە تەکسیان بێ لە. ئێمە وەکو پیشانگاکانی کڕین و فرۆشتنی ئۆتۆمبێلی تەکسی ئەو ئۆتۆمبێلەی کە بەبێ لۆگۆ بێت کڕین و فرۆشتنی باشترە لە ئۆتۆمبێلەی کە لۆگۆی هەیە. باشترە؟ بەڵێ ئەویش هۆکارەکەی دەگەڕێتەوە بۆ ئەوە ئەو ئۆتۆمبێلەی ئەگەر بێت و لۆگۆی پێوە نەبێت لەوانەیە کەسێکی مووچەخۆر دێ دەیکڕێت لەسەر ناوی خاوەنی ئۆتۆمبێلەکە لێی دەخوڕێت هیچ ئەشکالێکی بۆ دروست یانی نابێت. کەوایە ئەوەی نرخ گران دەکا و هەرزان دەکا کەسی مووچەخۆرە؟ نەخێر وەکو کەسی مووچەخۆر نییە وەکو ئەوەیە کە ماوەیەکی زۆرە ڕێگە پێدراوە کە کۆمەڵانێک کەس دەتوانن ئەو ئۆتۆمبێلانە بکڕن و بفرۆشن بەڵام جەنابت پرسیاری ئەوەت کرد کە کام ئۆتۆمبێل زیاتر لە کاتی کڕین و فرۆشتنا ڕەغبەتی لەسەرە گرانترە؟ ئۆتۆمبێلی گرانتر وەکو چەند وەرەقەیەک چوار پێنج وەرەقەیەک بەڵام زیاتر ئازاترە لە ئۆتۆمبێلێک کە لۆگۆی بۆ کراوە لەبەرئەوەی ئەو ئۆتۆمبێلێک کە لۆگۆی لە بۆ دەکرێتن لە پیشانگاکان ئەو کەسێک کە دەیفرۆشێتن هێشتا خەمی بەناوکردنی ساڵیانەکەی نییە خەمی ئەوەیەتی کە ئەو لۆگۆی لەسەر ناوی لابچێت. دەڵێن ئۆتۆمبێل گران بووە، تەکسی گران بووە، بە بەراورد لەگەڵ دوو ساڵ گران بووە؟ بەڵێ بەڵێ عەتمێ گران بووە ئەو کاتێک کە بڕیار دەرچوو خەڵک دەیفرۆشت زۆر بەڵێ زۆر خەر ئەو کارمەندەکان زۆربەیان فرۆشتیان بە سعری هەرزان ئیستغلالی بازاڕ کرا بەڵێ بەڵێ کڕیار کەم بۆ بازاڕ داشکا هاتە خوارەوە سعرەکەی زۆر هاتە خوارێ ئێستا چۆنە؟ ئێستا بەرزە. چەندە چەند بیفەسە؟ ئەو کاتی ئەو کاتی هاتە خوارێ چەند هاتە خوارێ هەتا 20 وەرەقە هاتە خوارێ ئێستاش عەینەن چوتەوە سعری قەدیمی خۆی. قەدیمی. بەڵێ. کێ ئۆتۆمبێلی تەکسی دەکڕێ؟ کێ دەکڕێ؟ هەموو خەڵکەک دەکڕێ. هەموو خەڵک یانی فەرمانبەریش دەکڕێ؟ فەرمانبەریش دەکڕێ. بەدی ئێستا دەڵێن بە ناو کردن بەراوی برای دەکا بە ناوی خزمێکی دەکا. ئەوە کەم هەیە. هەیە بەڵام کەمە. کەمە. حەز ناکەی باسی بکەی زۆر ها؟ ناوەڵا. هەر هەیە بەڵام کەمە. کەمە کەمە. باشە بەڕای تۆ بۆ تەکسی گران بووە؟ هەم سەیارە گران بوو بەس تەکسی گران نەبووە. بەڵام پێر دوو ساڵ هەرزان بوو ئێستا. تەکسی لە بەو لەزگەی هەرزان بوو. لەزگەر هەرزانی کرد؟ ئارێ و لەزگە هەرزانی کرد. ئێستاش هەر هەرزانە؟ ئێستاش هەرزانە لە چاو سەیارە. دەڵێ هەرزانە کاکە تو دەڵێ گران بووە بە بەراورد لەگەڵ. ئەو کاتی دابەزی سەیا ئێستا عام بازاڕی عامی عالەمی بەرز بووە سەیارەش هەمووی بەرز بووە بەڵام تەکسی جیاوازترە بەڵێ لەگەر لۆگۆی ئەو کاتی سیارێک دانەبەزی بەڵام هەندێک سیارە کرا تەکسی یعنی ئەوە ئەوە خدرە لە هاوڵاتی دەکرێ بەڕاستی کوالێتیان زۆر نزمە نزمە بەڵام ڕەغبەت لەسەر کوالیتی باش یان خراپە لە بازاڕ؟ باش. ئی باشە. کاک هامەنە سایەقی شوفێری تەکسی ڕۆژانە ئەو پەڕی ئەو پەڕی نازانم عەدەدی با دیاری نەکەین مەبلەغێک پارە ئیش دەکا سیارەکە بەعزێک سیارە کرایەتە تەکسی باوەڕ بکە ڕۆژانە لەسەری قەردا دەتۆ کە کە کەوم بۆ ئێستا عالیە من لەگە سفری نیمە عەتمیە سارەک دەڕوا بە جوانی دوو سار دەڕوا بەس هەندێک سیارە گوناع کراونە تەکسی با بێن ڕاوێژ بکەن ئەو کۆمپانیانەی دەیانەوێت تەکسی بینن با ڕاوێژ بکەن لەگەل چەند کەسەکی پسپۆڕ. پێم بڵێ تۆ سەیارە دەکڕی و دەفرۆشی؟ باشە چەند شۆفێرێکی تەکسی تەلەفۆنی بۆ کردووم دەڵێ سەیارەی تەکسی گران بووە گران بوو هۆکار چییە؟ وڵی هۆکارەوەیە چیە ئەوانە سارێکە نایەتن هەر ئەو سارێک کە دەکرد دەفرۆشتنوانە گرانەکەی ئەوەیە ئەوانە. باشە ئێستا ئەو تەکسیە مۆدیل چەندە؟ ئەو 2013 بیکاشۆیە. بەڵێ. ئەگەر تەکسی نەبێ بەڵێ خسوسی بێ فەرقەکەی چەندە؟ فەرقی 20 وەرەقە 25 وەرەقە فەرقە. یعنی ئەگەر خسوسی بێ گرانترە یان هەرزان؟ نا تەکسی گرانترە. تەکسی 25 وەرەقە 20 وەرەقە ئارێ وەڵا 20 وەرەقە 25 وەرەقەی فەرقە. بازار کۆ بازار. بازار وەڵاهی بازار لەگەر ئەو دۆلار و بندی تۆزەک بازارەکەمان تۆزەک دۆلار تەسیری کردیە. تەمان حتمەن دۆلار نا پێشتر جمەی دا. بەرێ. بازار گەرم بوو. زۆر زۆریش. کێ دەیکڕی؟ حەتمەن خەلکی فەقیر خەلکی خۆمان کاسب. یان بێگانە؟ نا هەموومان خەلکی خۆمان. خەلکی کوردستان. خەلکی کوردستان بەرێ ئا. لە هەر شارێک و ناوچەیەک کۆمپانیایەک ڕاسپێردراوە تاوەکو لەزگەی ئۆتۆمبێل لێبدا، بەڵام کێشەکە گەیشتۆتە ئەو مەرحەلەی دواکەوتنی جێبەجێکردنی بڕیارەکەی وەزارەتی ناوخۆ وەزارەتی گواستنەوە وای کردووە بەشێک لە شۆفێران لەزگەی ئۆتۆمبێل لێ بکەنەوە یعنی کەئەنەهو هەر بڕیار نییە لەم وڵاتە. کاک سەید لەگەڵمانە نوێنەری کۆمپانیا زەرەرەکانتان چییە؟ بەخێر بێن سەرچاوە کاک کامەران وەڵی زەرەرەکانمان چییە وە دیارە زەرەرەکانمانەوە بۆ ماوەی چار سارە ئێمە عەقدمان لەگەر وەزارەتی چار ساڵ بەڵێ چار سارە عەقدمان لەگەر وەزارەتی گواستنەوە و گەیاندن کردیە کە ئەو پرۆژەی بە ماوەی شەش مانگی جێبەجێ بکەین تا ئێستا هیچ نەکرا لەو پرۆژەیە کە ئیجرائاتێک شتێک بکرێت کە ئەو سایەق شوفێرانە هەمویان لێ بدەن تا ئیجرائات نییە هیچ ئیجرائاتێک نییە لە هیچ شارێک لە هیچ شارێک هیچ ئیجرائاتێک نییە و وەکو وەزارەتی گواستنەوە گەیاندن وەزارەتی ناوخۆ تا ئێستا هیچ تەخسیرێکیان نەکرد کتابیان کردووە بەڵام لە خوارەوە نووسراوانە چییە؟ ئەمە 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 وەزارەتی گواستنەوە گەیاندنی جەنابی وەزیری گواستنەوە گەیاندن چی دەڵێ؟ نێزیکەی دە کتابی کردووە بۆ وەزارەتی گواستنەوە و گەیاندن کە ئەو پرۆژەیە جێبەجێ بکرێت زۆر تاخیر کێ کتابی کردووە؟ جەنابی وەزیر کاک ئانۆ جەوەر لۆ چێ کتابی؟ بۆ وەزارەتی ناوەخۆ باشە داوای چی لێ کردووە؟ کە ئەو پرۆژەیە جێبەجێ بکرێت زۆر تاخیر بووە لە وەختی خۆی و خەرکەکە سار بیتۆ لەسەر پرۆژەکە سار بووە بەرێ ئێستا تەکسی لەزگە یان بێ لەزگە باشترە؟ هەیە دەرێ بێ لەزگە باشتر و هەیە دەرێ بە لەزگە هەندێک لێ دەکاتەوە پێم وایە. لەزگە 5000 تەکسی تا ئێستا لێیان کردەوە چونکو 5000 تەکسی لۆگۆ و لەزگەی تەکسی لێ کردۆتەوە پاش بڕیارەکەی وەزارەتی ناوخۆ وەزارەتی گواستنەوە. 9000 تەکسی ماوە لێ بدا و بەڵام وەزارەتی ناوخۆش هەم جوابی وەزارەتی گواستنەوەی دایتەوە کتابی کرد بۆ بەڕێوەبەرایەتی مروری چ دەڵێ؟ هەولێر. ئەو ئیشە بە زووترین کات جێبەجێ بکرێت بەڵام نازانم لە خوارەوە بۆ جێبەجێ ناکرێ نازانم جێبەجێکردن نییە نییە ئەوەش کتابی جەنابی وەزیری ناوخۆ و وەزارەتی ناوخۆیە و پێنج کتابی کردووە تا ئێستا بەبێ ئەوەی جێبەجێ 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 نەکراوە تاکو ئێستا و ئێمەش داوای جێبەجێکردن بەرێ داوای جێبەجێ دەکەین و زەرەرێکی زۆریشمان کردو کاک کامەران نێزیکە تا ئێستا چ لە تا 50 دەفتەرمان لەو مەشروعی سەرف کردەوە تا ئێستا یەک دینار هەمووی هەمووی دەڕوا بۆ مەسروفی کرێ و مۆزەف و شەریکە و مەواد و هیچ شتەکیش دیار نییە تاکو ئێستا. کێشەی شۆفێرانی تەکسی لە نێو هەرێمی کوردستان ئەگەر بچیە ناویان کێشەکە زۆر ئاڵۆزە بەڕێوەبەرایەتی گواستنەوە لە شارەکان تا ڕادەیەک ناتوانن بڕیار بدەن کە بڕیاریش دەدەن زۆر جار جێبەجێ ناکرێت وەکو ئەوەی ئێستا ئەم بەڕێزانە من نوێنەری هێڵی هەولێر بەغدایە هەر منی بینی گۆتی کاکە بوەستە بەخوا کێشەمان هەیە کێشەکەتان چیە؟ کێشەکەمان بازگەکەمان هەبوو بازگە لە شێتەری شێراوە بازگەیە پێشی چی ڕۆژ بێ ئێستا ئاسایش هاتیە گوتی کاکە ئەو بازگەی دایەخن لەبەر چ؟ لەبەر ئەوەی کەس نازانێت بۆچی لە بەسی داخ نازانین ئێستا خەڵکەکە ئێوە بە فەرمی بە بڕیاری وەزارەتی ناوخۆ بەڵێ بەڵێ موافقمان هەیە موافقمان هەیە کتابی ڕەسمیمان هەیە سێ ساڵە گوتیان لێرە لای دەن سکرەکەی گوتی قوات کەن و بڕۆنەوە ماڵێ زیانی چی ئێستا ئەنگۆ دوور خرانەوە زیانی ئەوەیە کاکە خەتەکانی خەتەکەی بەغدا سیارەکەمان ئیشیان نمایە لە بە خصوصی خصوصی هاتوو خصوصی هاتوو دەکا و یعنی هیچ حسابش لەومە ناکات دەرێ ئەمە خصوصی دەکەن هەمووی خصوصیە ئی شەترەیە ئی بەسڕە ئی عیمارەیە ئی کەرکوچێ هەموو بە کەیفی خۆیان دێن بار دەکەن و دەگەڕێنەوە کەس ناتوانێت قسەیان لەگەر بکە. کەوایە هەڵگرتنی بازگەکە زیانی بە هاتوچۆی زۆر زۆر زیانی لۆمە هەبووە لە بە شوفێرانی تەکسیان هەموو ساحێبمانە هەموو کرێچیە ئێستا بۆ هاتینە بەڕێوەبەرایەتی گواستنەوە بەڵێ بەڵێ هاتینە ئێرەمە گوتتان هەڵوێست وەردەگرین هەڵوێست وەرەگرین بەڵێ زیاتریش وەرەگرین نەگەوە لۆمان نەکەن هەڵوێستی زیاتریش وەردەگرین بەڵێ چەند شۆفێری تەکسی هاتوچۆ ئەمە ئەلحان احتیمالە ئەمە تقریبی 561 سارەیە 161 سیارە ئەو بەس قەمەرە ئی کەرکوکیشمان لەگەرە ئی جێمسیشمان لەگەرە ئەوانش هەموو هەڵوێستیان هەیە. کەوایە ئێوە داوای جێبەجێکردنی بڕیاری وەزارەتی بەڵێ ناوخۆ. بەڵێ ئەمان کتابمان نایە فۆرمای نایە هەمووی بە تەوقیعی شوفێرەکان هەڵوێستمان زیاتر دەبێ ئەگەر ئەگەر بۆمان نەکانەوە. ئەو بازگەمان دەبی بۆمان باندنەوە. بۆیتە مشکلێکی گەورە. مشکلە گەورە ئەگەر چشکە گەورەتر دەبیت. وەزارەت چ دەرێ؟ وەزارەت دەرێ ئەمری مەر ڕاوەستا جارێ هەتا بە خۆمان ئەچین ئینشاڵڵا حەلەکیەکەین ئینشاڵڵا. باشە ئومێد دەکەی تۆ گوتت سایەق تەکسیم؟ ئەمن وەکو سایەق تەکسێک لە هەولێر سایەق تەکسیمان هەیە کرێچیە هەیە نەخۆشە لۆ هەموو ئەوەکێ باشە. ئێستا وەکو سایەق تەکسێ من داوا دەکەم بەنزین هەرزان بکرێ پێشتر ئەم سیارەکەم سێ لتر ڕوونی دەخوارد بەس بە 9000 دەمگۆڕی بە هەموو شتەکەوە دە هەزارم ئەلعانەکە 18000 19000 هەموو شتەکان لە سەمە بوویتە دوو قات و سێ قات. دکتۆر بڕیارێک وەزارەتی ناوخۆ وەزارەتی گواستنەوە بە هەماهەنگی نزیکەی سێ ساڵ دەبێ دەرچوو تاوەکو ئێستا ئەو بڕیارە جێبەجێ نەبوو خەڵک نازانێت تەکسی بکڕێ بفرۆشێ لەزگە لێدا لەزگە لێ نەدا بەتەمای چین ئێوە؟ بەخێر بێن، بابەتی لەزگە و لۆگۆی تەکسی وەکو خۆی بەردەوامە، ئێمە داوامان کردووە کە ئەوانەی لەزگەیان لێداوە بەردەوام بن و ئەوەی مەشاکیلی لەزگەی هەیە ئەو کەسانە کە یان فەرمانبەرن یان کەرمەندی هێزەکانی ئاسایشی ناوخۆن لەگەڵ وەزارەتی گواستنەوە گەیاندن لە پەیوەندێکی زۆر باشین بۆ ئەوەی دەرچەیەکی قانونی بۆ ئەو بابەتە بدۆزینەوە بەڕاستی تا ئێستا ڕێککەوتنێکی کۆنکریتی لەسەر ئەو بابەتە نییە لەلای ئێمەوە لایەنی بەڵام پێشنیاز هەیە. پێشنیاری باش هەیە لایەنی کەم لەلای ئێمە ڕێککەوتنێکی کۆنکریتی کە کێشەی یاسایی نەبێ نییە بەڵام هیوادارین لە ئایندێکی زۆر نێزیک ئێمە بتوانین ئەو بابەتە یەکلا بکەینەوە. باشە بەڵام بەخوا دکتۆر تۆ وا دەڵێی ئێستا کەسێک پێشمەرگەیە ئاسایشە پۆلیسە چاوەڕێی قسەکانی جەنابت ئەمە دەکا. ناتوانین قسەی بکەین کە کاریگەری لەسەر بازاڕ هەبی بە هەردوو دیوی بەلای قسەکانی فەقیرە بە هەردوو دیوی قسەکانی ئێمە کاریگەری لەسەر بڕیارەکان نرخ دەبی بەلای لە خەڵکی بازاڕ. فەقیر و ئەمە خەریکی لێکۆڵینەوەین و خەریکی بەدواداچوونین بۆ دۆزینەوەی دەرچەیەکی یاسایی لەگەڵ وەزارەتی گواستنەوە گەیاندن بۆ چارەسەرکردنی ئەو کێشەیە. باشە دکتۆر 5000 تەکسی لۆگۆکەی لێ کردتەوە لەزگەکەی لێ کردتەوە فڕێی داوە کەسێک دو سێ ساڵە لەزگە لێ دا پارە دەداتە حکوومەت کەسێکیش ئێ بەڵام دوای دەبێ ئەوەی لێ کردۆتەوە دەبێ بچێ جارێکی تر مەسروف بکاتەوە من داوا دەکەم لە ڕێی ئەو بەرنامەی جەنابتانەوە کەس لەزگە لێ نەکاتەوە چونکە دوایی تووشی مەسروفێکی زیادە دەبێت بۆیە ئەوەی لەزگەی لێداوە تکا لێی مەکەنەوە چونکە ئێمە بەدوای ڕێگەیەکی یاسایین بۆ ئەوەی ئەوەی لێشی نەداوە دەبێ لەزگە لێ بدات لەمەولا تەکسی نابێ بەبێ زانیاری چونکە ئەو لەزگەیە تەنیا لەزگەیەک نییە لە سیارەکە. دکتۆر یانی خەڵکێکی زۆر قسە لەسەر ئەوە دەکا دەڵێن تەکسی مۆدیل بەرز دێتە کوردستان هەندێک دەڵێ نایەتە کوردستان ڕێگا دەدەن بە هاتنی؟ ئێمە لەگەڵ لەگەڵ ئەوەین کە ئەو ئۆتۆمبێلانەی لەسەر شەقامەکان دەڕۆن ئۆتۆمبێلی کوالیتی بەرز بن، مۆدێل نوێ بن بۆ ئەوەی هەم ژینگە پیس نەکەن، هەم ئەوانەی سەرنشینن و بەکاری دێنن سەلامەت بن. بۆیە ئەو تەکسیانەی مۆدێلیان کۆن بووە، ئەمە لەگەڵ هەندێک کۆمپانیای هێنانی ئۆتۆمبێل لە پەیوەندیان کە بتوانین ئۆتۆمبیلی زۆر گونجاو و باش بۆ ژینگەی کوردستان کە بتوانرێت بکرێتە تەکسی کوالیتی بەرز بێت. کوالیتی بێگومان دەبێت لەگەڵ لەبەر ئەو ڕێنما نزیکە دوورە؟ لەبەر ڕۆشنایی ئەو ڕێنمایانە بێت کە وەزارەتی ناوخۆ وەزارەتی دارایی ڕێگە دەن سەیارە داخلی کوردستان نزیکە دوورە؟ لە پەیوەندیان. لە پەیوەندی. لە پەیوەندیان. کەس نازانێت خوا دەزانێت کەی لە پەیوەندیین بەڵام هیوادارین بتوانین تاخیر نەبێ بۆ ئەوەی ئەو تەکسیانەی خراپن تەوان کە دەڵێم لە پەیوەندیان دیسان مەبەستم ئەوەیە کە لەگەڵ ئەو کۆمپانیانە بگەینە ڕێکەوتنێک بگەینە دیلێک کە بە قەرزێکی دوور مەودا بە قست بە قەرزێکی دوور مەودا بیدەنە هاوڵاتی. خۆتان دەزانن ئەو سەیارەکیش ئۆتۆمبێلانەی ببێتە قوربانی. سەیارەیەک ببێتە قوربانی کە مۆدیل کۆنە ڕەقەمەکەی خۆی بگوازێتەوە سەر تاکسییەکی نوێ بە قستێکی دوور مەودا وەریگرێ. باشە بۆ لەزگە دەگەڕێمەوە. لەزگە کەی ئەم هەر بڕیارە سەیارەیەکی نوێ جێبەجێ هەر دەکرێ؟ سەیارەیەکی نوێ ببێتە تەکسی لە شەقام هەر جێبەجێ سەیارەیەکی نوێ ببێتە تەکسی ناتوانانی لێخوڕێ ئەگەر لەزگەی تێ نەیخا. ناتوانێت. ناتوانێت. کەی بە فەرمی جێبەجێ دەبێت؟ پۆلیسی هاتوچۆ لە بازگەکان ئیجرائات توند ئێمە دەکرێت. مەجموعەیەک مەجموعەیەک ڕێوشوێن هەیە، مەجموعەیەک پێشنیاری زۆر باش کراون، بەڵام من نامەوێت لێرە جارێ باسیان کەم چونکە نەبوونەتە بڕیارێک. شەش مانگی تر جێبەجێ دەکرێت؟ هیوادارم. کێشە و گرفتی شۆفێرانی تەکسی کە بینیتان لە سەرجەم پارێزگاکان بەشی زۆر لە شۆفێران ڕووبەڕووی کێشە بوونەتەوە، کێشەکانمان خستە بەردەم وەزارەتی ناوەخۆ، باسمان لە هۆکاری دوا کەوتنی جێبەجێکردنی بڕیاری وەزارەتی ناوخۆ و وەزارەتی گواستنەوە کرد، سۆزی ئەوەیان پێداین لە ماوەی شەش مانگی داهاتوودا تەواوی بڕیارەکە بە شێوەیەک کە لە بەرژەوەندی هەموو چین و توێژەکانی خەڵکی کوردستان بێت، شۆفێرانی تەکسی کاری لەسەر بکەن و بڕیارەکەش بکەوێتە بواری جێبەجێکردنەوە لە سەرجەم پارێزگاکانی هەرێمی کوردستان. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە کامەران بن.